So with that, we're down to really the last 1% here in the conventional military fight, but we are positioning ourselves for the longer term. ئێمە بەردەوام لە هەوڵداین بۆ ئەوەی هەپەیمانی نێودەوڵەتی بە بەهێزی بمێنێتەوە مەشقپێکردنی هێزە ئەمریکان لە عێراق بەردەوام بێت. لەگەڵ ئەمەش ئێستا ئێمە لە ڕووی سەربازیەوە تەنیا لە سەدای شەڕی داعش بن، بەڵام ئێمە بۆ ماوەیەکی درێژتر خۆمان ئامادەکردووە. باوەڕشمان وایە کە کۆتایی تەواوی ئەو شەڕە کەمی ماوە. هۆکاری خاویم قۆناغە کۆتاییەش دەگەڕێتەوە بۆ ئەو ناوچە پانوبەرینانی سوریە لە نزیک شەمی فرات. لەگەڵ ئەوەش ئەو ناوچەیە دواپێگەی ڕاستەقینەی داعشە لە عێراق و سوریا و گەشتونێ دەخاڵێکە کە هەموو چەکدارانی داعش خۆی دەتەقێنێتەوە ئەمە شەڕەکەی زەحمەتتر کردوون. پاشانش ئێمە زۆر بە وریایەوە مامەڵە لەگەڵ ئەو شەڕە دەکەین تاکو جانی خەڵکی سڤیل بپارێزین.